بەکتریای گەدا H. pylori پەیوەندی بە مەترسی زیاتری توشبوون بە نەخۆشی ئەلزەهایمەرەوە هەیە. دکتۆر هۆشمەند ڕەحمان ئەسعەد پسپۆڕی هەرسوو جگەر و هەناوبینی لە تاوەری تەندروستی سمارت لەسەر ئەم بابەتە دەڵێت توێژینەوەیەکی نوێ پەیوەندی لە نێوان توشبوون بە هیلیکۆباکتێر پایلۆری و زیادبوونی مەترسی توشبوون بە نەخۆشی ئەلزەهایمەر ئاشکرا دەکات. توێژەران بەشیکردنەوەی سێدەیە لە زانیاریەکانی نەخۆشەکان بۆیان دەرکەوتووە کە ئەو کەسانی تەمەنیان لە سەرووی 50 ساڵەوەیە و توشبوون بە H. pylori و نیشانەکانی نەخۆشیەکەیان تیا دەرکەوتووە مەترسی توشبوونیان بە نەخۆشی ئەلزەهایمەر بە ڕێژەی لە سەدا 11 زیاترە کە لە 10 ساڵێک دوای توشبوونیان بەرەو لە سەدا 24 بەرز دەبێتەوە. توێژینەوەکە تیشک دەخاتە سەر H. pylori وەک هۆکارێکی مەترسی دەستکاری کراو بۆ نەخۆشی ئەلزەهایمەر. ئەمەش ڕێگەی نوێ بۆ خۆپاراستن و استراتیژیەکانی چارەسەرکردن پێشنیار دەکات. توێژینەوەکە کە زیاتر لە 4 ملیۆن کەسی گرتوتەوە پێشنیاری ئەوە دەکات کە H. pylori دەتوانێت هۆکارێکی مەترسی دەستکاری کراو بێت بۆ نەخۆشی ئەلزەهایمەر. ئەوەش دەرکەوتووە کە H. pylori بە ئەگەرێکی زۆرەوە دەگاتە مێشک دەبێتە هۆی هەوکردن و تێکچوونی دەمارەکان و تێکدانی مژینی ڤیتامین B12 و ئاسن. ومێدەوارین هەموو لایەکتان لەش ساغ و تەندروست بن. سمارت وەرچەرخانە.